بەڵێ بەڕێزان جارێکی تر بەخێراتنتانەوە کەینەوە بۆ یەکەمین ئەڵقەی بەرنامەی بەکراوەیی جارێکی تر بەخێراتنی مامۆستا ئازاد تۆفیق چاودێری سیاسی مامۆستا هاوژینی مەلا ئەمین مامۆستای زانکۆ مامۆستا ئارام سعید میدیاکار هەروەها بەخێراتنی میوانەکانی تریشەکەم لە ستۆدیۆ کە لەگەڵمانە ئامادە بوون و کەمێکی تر بواریان بۆ ئەڕەخسێنم بەشداری بکەن لە وتوێژەکانە بە دەربڕینی ڕاو سەرنجی خۆیان. مامۆستا هاوژین مامۆستا ئازاد مامۆستا هاوژین پێش ناوبڕەکە بیکەم ئەگەر ڕوخسەت هەبێ فەرموو ببورە ویستم بەگشتی ئەو تێبینیە بڵێم کە فەیسبوک و ئەو بە شێوەیەکی گشتی ئەتەرنێت تا ڕادەیەکی زۆر کەناڵێکە بۆ پەیوەندی بۆ communication ناکرێت بە تەواوی لەگەڵ ڕاگەیاندن بەراوردی بکەین ڕاگەیاندن شێوازێک لە شێوازەکانی communication ە هەموو communication ێک، هەموو تەواسوڵ و پەیوەندییەک، هەموو گۆڕینەوەی هەواڵ و زانیارییەک و هەموو کارلێک و با بڵێین پەیوەندییەک ناچێتە چوارچێوەی ڕاگەیاندنەوە. ڕاگەیاندن جۆرێکی تایبەت و دیاریکراوە لە تەواسوڵ و communication. بەڵێ. ئاماژەم پیایەوە جارێکی تر وەکو هۆیەک لە هۆیەکانی گەیاندنی هەواڵ و زانیاری کە ئەویش بە جۆرێک لە جۆرەکان ئەزانی ئەوەش ڕەنگە ڕەنگە ئەوەش لەبەر ئەو فەراغی نەبوونی میدیای ئازادەیە کە هەندێ لە خەڵک لەم کاتی قەیرانەکانە پەنا ئەبەنە بەر ئەو جۆرە کەناڵانەی تر. بە دڵنیاییەوە. ئینجا شتێک تێبینێکی تر کە ئەمویست بیڵێم بریتیە لەوەی کە ئێمە نابێت ئەو حەقیقەتەش فەرامۆش کەین کە بینەر و گوێگر خواستێک یاخود حەز و داخوازیەکی تایبەتی و دەرونی خۆی هەیە بۆ بیستنی هەواڵی تۆقێنەر بۆ بیستنی با بڵین هەواڵی ناکاو بۆ هەندێک هەواڵ هەیە کە با بڵین نامەلوفن نامەلوفن نائاسایین خەڵکی بینەر حەزەکە گوێی لێبێ حەزەکە ببینێ خەڵک بینەری زۆر و زەبەنەی فیلمی ترسناکمان هەیە ئێمە فیلمی ئەکشنمان هەیە خەڵک حەزی لە شتی وروژێنەرە حەزی لە شتی زەقە حەزی لەوەیە کە با بڵین هەواڵ و ڕووداوی کوتوپڕ و مەلوف ببیسێ بەڵام ئەمەشە وا ئەکات کە تۆ چۆن لە ڕێگەی کەناڵەکانی ڕاگەیاندنەوە هەواڵە نامەئلوفەکان و هەواڵە ترسناکەکان و هەواڵە تۆقێنەرەکان بە شێوەیەک ئەگەیەنیتە خەڵک کە نەیان تۆقێنێت و نەیان ترسێنێت و باری سایکۆلۆجی و باری دەروونیان نەباتە دۆخێکی ترسناک و خراپەوە و لە هەمان کاتیشا بتوانن کە حەقیقەتەکە وەکو خۆی ببینن و حەقیقەتەکە وەکو خۆی ببیسن و بتوانن چۆن یارمەتی بینەر ئەدەیت کە بتوانێت لێکدانەوەی عەقڵی دروستی خۆی هەبێ بۆ ڕووداوەکان. بەڵێ باشە مامۆستا گیان دەبا من بچمە لای مامۆستا ئازاد مامۆستا ئازاد پێش ناوبڕەکە مامۆستا هاوژین ئاماژەی بەوەیە کەوا هەموو کەناڵەکانی ڕاگەیاندنی حزبەکان تەنانەت بە ئۆپۆزیسیۆنیشەوە کار بۆ ئەژیندای سیاسی خۆیانەکەن لەبەر ئەوەی ئێمە قسەمان لەسەر ڕۆڵی میدیا لە کاتی قەیرانەکاندا با کەمێک ئاماژە بە ئەم قۆناغی ئیستامان بین بە تایبەت لە حەڤەی مانگەوە تەنانەت بینیشمان ماوەیەک بەر لە ئیستا چۆن یان ئەم چەند ڕۆژەی دوایی چۆن کۆمەڵێک لە هۆکانی ڕاگەیاندن نەیانهێشت بڕۆنە بەر دەرکی سەرا کە ئیستا بە ناوی سەرای ئازادیەوە ناسراوە ئەوانیش لە بەرامبەر ئەو کاردانەوەی خۆیانیان بە شێوازێکی تر دەربڕی ئەمە وای کرد کەناڵەکانی خەڵک لە کەناڵەکانی ڕاگەیاندنی حیزبەکانەوە جۆرێک هەواڵ ببینێ و ببیستێ لە کەناڵی تەلەفیزیۆنە میدیا کەناڵەکانی ئۆپۆزیسیۆنەوە جۆرێک لە هەواڵی تر ببیستێ باشە ئەم جۆرە ئەم شێوازە لە کاری میدیایی و لە کاری تێکەڵکردنی کاری میدیایی و حزبی و کارکردن بۆ ئەبژیندایەکی سیاسی ئەمە لێکدانەوەی لای جەنابت چۆنە؟ ڤینۆس خان من پێم وایە ئێستا شەڕێکی سیاسی هەیە بەڵام ئەم شەڕە میدیایی کات ئەم شەڕە سیاسیەی کە ئێستا لە کوردستانا هەیە لە دوای دەرچوونی یەکەم بەیاننامەی بزوتنەوەی گۆڕان لە 21 حەو خاڵێکەوە ئێستا میدیا ئەم شەڕەیەکە جا میدیا بە میدیای سێبەرەوە بە میدیای ئەهلیەوە بە میدیای حیزبیەوە بە میدیای حیزبی ئۆپۆزیسیۆنیشەوە هەر هەمووی بەدەر نین لە سهوماتیان لەناو ئەم شەڕە ئینکاری ناکرێ میدیا دەورێکی گرنگ و دەورێکی ئەساسی هەیە دەورێکی گرنگ و دەورێکی ئەساسی هەیە لە چی لە لەوەی کە بتوانێت بە ڕەخنەی جدی بتوانێت بە ڕەخنەی مەعقول بتوانێت بە دەستکردن بە چاوی دەسەڵاتە بەڵام حەقیقەتیش پارێزێ مەنتقیش بپارێزێ با بڵین بۆ سبقێکی سەحافی کە دوایی پۆزش هێنێتەوە بۆ تیراژێک کە دوایی سێرەکەی ئەو تەورتەسیری نییە خۆی نەخاتە ناو ئەو مەعمایەوە لە مێژووی سبەینێ 22 نیسانە. باشە هەندێ جار هەر لە کاتی ئەو تەنگژانەیە ڕەخنەگرتنێک یا پڵاوکردنەوەی هەواڵێک کاردانەوەیەکی زۆر لە بەرامبەرەوە ئەبینیتەوە ئەبینی ئەبێتە جۆرێک لە یعنی قوبوڵی ناکەن لە یەکتر جۆرێک لە کاردانەوە و. هەندێ جار جنێو فرۆشتن و قسەی ناشرین. ڕەخنە گرتن یانی لە بیست و یەکەوە دەست پێ ناکا ڤینۆس خان مەسەلەن لە 25 ی حەوتا پێش 25 ی حەو هێزی سیاسی هەبووە مەسەلەن کەناڵی هەبووە جەریدەی هەبووە سایتی هەبووە ڕەخنەشی گرتووە دەسەڵاتیش ئەبێ قبوڵی کا بە خۆشی خۆی نییە قبوڵیشی کردووە لە ناو نەتیجەی ئەو پرۆسەیەشا مەسەلەن ئەو هێزە سیاسیە بۆ بە واقعێکی سیاسی و بۆ بە دیفاکتۆیەک و یەک لەسەر سێی نمایندەیە ناو پەرلەمانی کوردستانە بێ حورمەت لە دەنگی لە ڕێی لە بۆچوونی بەڵام لەوانە هەندێ بگری جاریش لە عەفوم هەندێ کە لە یانی ڕۆ ڕەخنەی جدی هەیە و ڕەخنەی مەنتیقی هەیە بەڵام ئێستا لە دوای 21ەوە میدیا تەوزیع بووە یانی من ئێستا بە سەراحەت دێرم ئەم کاکانەی کە لێرەن هەندێکیان لەوانەیە بە حەزەرەوە بڵێن بێن بۆ ئێرە یان کاتووە لە باشە من بچم لەوێ لەسەر چ ماڵم لەسەر کوێ لایەنم باشە بۆچی میدیا وای لێ بێ ئەگەر هەچ کەس دەمی کردو یا بۆنی گۆڕانی لێ بێ یا بۆنی یەکێتی بێ یا پارتی بێ یا کۆمەڵ یا یەکگرتوو بێ با میدیایەک هەبێ لە دەروی ئەمانە ئەگەر بێت و باشە بۆ نییە؟ ئێستا بە تۆ ئەڵێم 22 نیسان سبەینێ ساڵڕۆژی یەومی سەحافەی وایە. کوردیە یعنی لە جەردەی کوردستان کە یەکەم جەردەی ئەهلی بووە لەوانەیە ئەم کاکانی کە لێ دانیشتوون ئەم خوشکانە بە وابزانن جەردەی ئەهلی لە ڕۆژۆ دەست پێکا لە ساڵی 2000 هاوڵاتیەوە نەخێر ئەسڵەن جەریدەی کوردستان و یەومی سەحافەی کوردی بە ڕۆژنامەی ئەهلی دەست پێکا یانی لە 809 کە دروستە بێ ڕۆژنامەی کوردستان ڕۆژنامەیەکی ئەهلی عایلە بەدرخان دەرێکن نە سوڵتەی و نە دەسەڵاتە و نە ئیلا ئاخریشی کە هەمووی ڕەشی نەکەن ئێستا ئەبێ میدیایەک هەبێ میدیایەکی مەوزون بێ میدیایەک هەبێت بە دەست کا بە چاوی دەسەڵاتە دەسەڵات بێنتە سەر چۆک یاخری سوتێنن و میدیایەکیش هەبێ میدیایەکی مەوزون بێ بە ئۆپۆزیسیۆن بڵێ ئۆپۆزیسیۆن ناکرێ ئەم وڵاتە یعنی گڵۆپێکی تیا نییە من نمونێ بە تۆ بڵێم ئەو میدیای ئۆپۆزیسیۆنە کە خۆی بە میدیای خەڵکەزانێ باشە میدیای ئۆپۆزیسیۆن میدیای خەڵکە بە کەناڵ و سایت و جەریدەکانیانەوە کەی شەوێ لە شەوێ وتیان تکاتان لێکەین هاوڵاتیانی خۆشەویست گڵۆپێ بکوژێننەوە خۆ مە ڕەبتی بە یەکێتی و پارتیەوە نیە کەی شە ڕۆژێ لە ڕۆژان لە جدێکا ڕێکلامێکیان کرد هاوڵاتیانی خۆشەویست تکایە هەوڵ بدەن کەمترین ئاو بەکاربێنن خۆ مە قازانجی هەموو کەس نەیان نیە کردووە لەبەرەوە ئارام میدیای بۆ نایڵێن. ئۆپۆزسیۆن و بەڵێ میدیای بەڵێ دەسەڵات ڕاست و دەکا ئەزانی لەبەر ئەوەی میدیای ئازاد ئێستە ناتوانێ هەبێت ئەگەر هەبێ ئیسوتێنن وەکو چۆن نالیان سووتان لەبەر ئەوە بەڕاستی ئێستا میدیای معارەزە، میدیای ئۆپۆزیسیۆن ناتوانێت ئیش بکات لەم شارەیا کە بەم هەموو دەنگدەر و هێز و لایەنگرەوە کە هەیە لە شارەکە ناتوانێت بە بە ئازادی ئیش بکات ناتوانێت بڕات ئێستا ئێستا سلێمانی داگیر کراوە بۆ نمونە هێزێکی سەربازی زۆری گەورەی بۆ هێنراوە فەرموو چ میدیایە غەیری میدیای دەسەڵات دەتوانێت بچێ تەسویر بکات بەس ئەوان نەتوانن تەسویر بکەن لەبەر ئەوەیە میدیای ئازاد ناتوانێت ئیش بکە میدیای ئازاد ناتوانێت هیچ بوارێکی ئیشکردن و دەرفەتێکی نییە بەڕاستی وەزیفەی میدیا لەم کاتە کە ئەم قەیرانە دروست بووە باشە کاردانەوەی میدیای ئۆپۆزیسیۆن چۆنە بۆ ئەمە بەڵێ من من بەڕاستی بۆیە زۆر جار ناچمە سەر لایەنە تیۆریەکان و باس لە مەسەلەی ڕۆڵی میدیا و ئەرکی میدیا بە لایەنە تیۆریەکەی بکەین لەبەرەوەی ئێستا ئێمە بە قەیرانێکا تێپەڕین ئەم قەیرانە کۆمەڵە شت فەرزەکا بەسەرمانان کە تێ کە کە بەڕاستی قسەی لەسەر بکەین کە زۆر مهمە ینی ئێستا کەناڵی پەیام کە کەناڵی معارەزێ دوو ڕۆژە خەڵک چۆتە دەوری پارێزێ لەبەرەوەی هێزێکی ئاسایش لە دەوری جێگیر کراوە ئێ باشە ئەگەر ئەمە کەناڵی معارەزە بێ و لایەنگری هەبێ و خەڵکێ بێ معڕەز بێ بۆی کە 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 هێرشی بکرێتە سەر ئیتر تۆ چۆن ئەتوانی میدیای ئازاد چۆن ئەتوانی ئیش بکات بەڵێ چۆن باشە بواری کاک ئیشکردنی هەبێت کاک ئارام حەزەکەم ڕوخسەتتان لێ بخوازم بەڵێ وەڵا من یەک تاقیب هەبوو تێبینی مامۆستا کورتم هەیە ئەگەر چونکە ڕوخسەت ئەمەوێ بەیت ڕوخسەتتان لێ بخوازم ئامە باشە بەڵێ باشە یەک فەرموو مامۆستا تێبینی کورت کە بەڕاستی ڕەنگە تەفسیرێک بێ بۆ ئەو دۆخەی کە ئێستا هەیە بە شێوەیەکی گشتی کێشەی گەورەی میدیای ئۆپۆزیسیۆن ئەوەی پێوترێ میدیای ئۆپۆزیسیۆن با بڵین ئەوەیە کە ناتوانێت بە باشی و لە نزیکەوە و بڕێگای پێنادرێ ڕووماڵی باشی ڕووداوەکان بکات و لە لایەکی تریشەوە میدیای دەسەڵات بە تایبەت لە دوای حەڤەی شوباتەوە بەڕاستی بووە بە میدیای پەرچەکردار ئەمەش کاریگەریی زۆر زۆری هەیە لەسەر ڕوخساری ئەم میدیایە و لەسەر ئینتیباعی بینەر لەگەڵی و لەسەر با بڵێین هاتنەوەی بینەر لەگەڵی و لە ڕاستیشا کاریگەرێکی زۆری هەیە لەسەر کۆی ئەو پەیامە ئیعلامیە ئەو پەیامە میدیاییەی کە ئەوێ بیگەیەنە بە بینەران کەناڵەکانی سەر بە دەسەڵات لە دوای حەفتەی شوباتەوە تا ڕادەیەکی زۆر خەریکن کە هەواڵی دیکە بە درۆ ئەخەنەوە و با بڵین کەناڵی پەرچەکردارن ئەمەش کاریگەری زۆر هەیە لەسەر شێوەی ئیشکردنیان بە بڕوای من ئەدایان پێش ئەوەی ئەو ڕووداوە و پێش ئەوەی کە ئەم دۆخە ینی بکەونە ئەم دۆخەوە کە بن بە کەناڵی ببن بە ڕاگەیاندن و میدیای پەرچەکردار زۆر باشتر بوو لەوەی کە ئێستا تێی کەوتوون. ئومێدەوارم تەجاوزی بکەن بەش بە حاڵی خۆم. ئێمەش ئومێدەوارین مامۆستا گیان زۆر بە کورتی بۆی بواریش بۆ میوانەکانی ستۆدیۆ. بە تەئکید مەسەلەن سووتانی کەناڵی نالیا مودانە لای من تا سەر ئێسک و ئەو شەوەی کە ئەم کەناڵە سوتا ئێوارەکەی من لێرە بووم و لە ناو مقابەلەیەکی زیندووی ئێرا پەیوەندیتان پێوە کردم ئەو کەناڵە هەر لەویا قسەم لەسەر. ئەوە کرد کە تەهدید دەکرێن، مودانە و ئیشێکی نادیموکراتی، ئیشێکی نامۆدێرنە، با کەسمان مزایدەی پێوە نەکەین. هاتنی پۆلیس یا هاتنی پێشمەرگە ئاسایش بۆ کوردستان کاکە لە 21 و لە حەڤەی دووە نە لە شێلم فرۆشێکەوە بۆ ئوتێلێک کە چەند فەرقی هەیە؟ نە عەیش ماوە، نە کاسپی ماوە، نە ژیان ماوە، نە ئارامی ماوە. وانیە بە عەکسەوە دوو ڕۆژە نەماوە کە جەیشەکەتان هێناوە نا دوو ڕۆژە کاکە. مامۆستا ئەوە هۆکارەکەی چیە؟ پار 82 هەزار کەس لە ئێرانەوە هاتووە بۆ سلێمانی بۆ نەورۆز، ئەمساڵ 2000 کەس هاتووە بۆ ماڵەکان هاتووە. ئوتێلەکان چۆڵ بوون. ئەی ئەوە باشە. چییە بەرپرسە لەوە؟ ئەوە هەوادارانی گۆڕان، ئەندامەکانی یەکگرتوو، ئەندامە ئەی حیزبیەکانی وەڵام کۆمەڵ. نەدانەوەی دەسەڵات بەڵێ. نییە؟ دەسەڵاتی بەڵێ حکوومی، ئەی ئێوە دەسەڵاتی تەقەکەرەکان بۆ حیزبەکان؟ تەسلیم ناکەن؟ دەسەڵاتی حکومی وەڵامی داوەتەوە، بەردەتی خەڵک ئازادە لە مزاهەرەکردن، بەڵام بە مزاهەرە دەنگەوە لە هاتنیان. سۆماڵەوە بۆ سوید ئەبێ ئیجازە وەرگری و ئەبێ شوێن و جوگرافیا و مەکانی بۆ بەڵێ دیاری کاک ئازاد بە. ڕێگەم بەی بەڵێ بۆ سەردەمی بەڵێنی شەفەهی و و بێدەنگی ئۆپۆزسیۆن بەسەر چووە بەڕاستی ئەوەی کە بەڵێنی شەفەهی بەن و بڵێن ئەوە کەین و ئەوە کەین وا کەین یەک ئیجرائات تا ئێستا نەکراوە لە حەڤەی دووەوە یەک زەلام لەوانەی تەقەیان کردووە تا ئێستا تەسلیم نەکراون ئیتر تۆ چۆن ئەڵێی کراوە حکومەت وەڵامی یاونەتەوە وەڵام قسەیە قسە منیش ئەتوانم بیکەم هەموو کەس مامۆستا ئەیکات. گیان ئێمە دیسانەوە جارێکی کە بینەوە سەر میدیا. ئاڕاستەی بابەتی بەرنامەکەمان گۆڕی هەڵبەتە خۆی ئەم ئەم بابەتە وایە لق و پۆپی بابەتی تری لێ بێتەوە من حەزەکەم هەر لە چوارچێوەی بەرنامەکەی خۆمان بابەتەکەی خۆمانە کە ئەویش ڕۆڵی میدیا لە کاتی قەیرانەکانە ئایا میدیای کوردی لە ئاستی بەرپرسیارێتی ڕاستەقینەی خۆیان ڕۆڵی گێڕاوە لە کاتی قەیرانەکانە فەرموو بێزەحمەت ئەو مایکە لە کوێیە؟ بەڵام زۆر بە کورتیە زانی چکە کاتی بەرنمەکەم زۆر زۆر کەم ماوە. بەسەرچاو من تێبینیم لەسەر کۆی قسەکانی بەڕێز کاک ئازاد هەیە لەسەر ئەو تەوارانەی کە باسی کرد بەڵام بە کورتی تێبینیەکم لەسەر کۆی ڕاگەیاندنی حزبەکانی دەسەڵات هەیە بە ڕاگەیاندنی تەلەفیزۆنی و لێدوانی بەرپرسەکان و هەموو ئەو بەیاننامانەی کە دەریشەچن من لەوەیا تەشخیسێکەم کارکردنی دەسەڵات بە میتۆدی بیرکردنەوەی دوو جەمسەریە ئەم میتۆدە کار لە چیەکا لە یەک کاتا ڕەش بتوانین بە بە شتێک بڵێین ڕەش و سپیشە بۆ نمونە ئەمە دابەزیوەتەوە خوار هەموو ئاستەکان ئەو تەختیەکردنە ئیعلامی ئەم بۆ ئەحداسەکان باسیەکات ئەبینیت بۆمبی دەنگیە تەقێتەوە ئەڵێت ئەمە تەقینی محاویلەیەکە لە بەیاننامەیەکا جوابی معارەزە ئایاتەوە ئەڵێ ئەمانە دەستی دەرەکی و ئەمانە مەوقیفیان لە شۆڤێنەکان نزیکن لە هەر لە عەینەن بەیاننامەیە کار لەسەرەوە ئەکا ئەڵێ ئەم هێز لە سێ جێگا داوای دانیشتن لەگەڵ ئەم هێزەیا کە بۆیە بە کورتی من باسیەکەم زۆر بە کارکردنی کورتی. میتۆدی بیرکردنەوەی دوو جەمسەری لە هەموو میتۆدەکانی تر خەتەرترە تۆ بە خۆ بڵێی من ناوی خۆ بنێی بڵێی من دەسەڵاتم دەسەڵاتی معارەزەم معارەزەی بەڵام ئەم لە بەینی هەردوو وەتەرەکەیا یاریەکا. دەست خۆش زۆر سوپاس گەیشت فەرموو فەرموو. سپاس شاهین کەریم ڕۆژنامەی تایم ئەمەوێ بڵێم کە یانی منیش بە هەمان شێوە تێبینیم لەسەر قسەکانی کاک ئازاد هەیە میدیای ئەهلی من پێم وایە ئەگەر بوونی نییە بەڵام هەوڵێک هەیە بۆ بوونی و لە سەرەتای ڕۆژنامەی یانی دەرچوونی یەکەمین ڕۆژنامەی کوردی کە ڕۆژنامەی کوردستانە ئەو ئازاد نەبووە و سەر بە ئیتحاد و تەرەقی بووە و لە یەک نووسینگە دەرچوون و زۆریش بەڵگە لەسەرەوە هەیە و زۆربەی ڕۆژنامە بڵێین نووسەرانیش باسیان لەوە کردووە بەڵام یەک تێبینی یەک پرسیارە ئەو ئاڵێم کە بۆ نموونە میدیای حیزبی گەر میدیای حیزبی وەرگرین سەرجەمی ئەو هەواڵانە بەتایبەت ئەگەر هەواڵ وەرگرین ئەو ڕێژەی هەواڵانەی کە دەرەچێت لە ڕۆژنامەی ڕۆژنامەیەک بۆ نموونە لە ئیقتیباسێکا بۆ نموونە کوردستان نوێ وەرگرین بە بەراورد بەو بەو هەواڵانەی کە بڵاوەکرێتەوە کە پشتیوانی لە دەسەڵاتەکە چەنە؟ ئایا توێژینەوە لەسەر ئەمە ئەکرێت؟ کێشەی ئێمە کێشەی سەرەکی ئێمە سەربەخۆی نەبوونی میدیایە و نەبوونی توێژینەوەیە و نەبوونی هەوڵێکە بۆ یانی ئەو هەوڵی کە هەیە پەرەی پێ نادرێ و دەسەڵات نایەڵێ ڕێگەی بێ بەو سپاس. دەست خۆش گەیشت. عوسمان سەعدی قەینا. ڕۆژنامەنووس منیش تێبینی لەسەر میدیا بە شێوەیەکی گشتی من ئێمە ئەنیەوێ ئەوە بزانین ئەو حەقیقەتە میدیای حیزبیش بەس هەیە پرسیارەکەم ئەگەر لێ بکەی بێ زەحمەت بەڵێ چونکە میدیای حیزبی کاتەکە زۆر زۆر کەمە. میدیای حیزبی مشکلە نییە هەبێت لە هەرێمی کوردستاندا بەس بڵێین ئەو میدیاکارانەی ئەو ڕۆژنامەنووسانەی کە ئیش لە میدیا حیزبییا ئەکەن پێویستە بە شێوەیەکی چەواشەکارانە ڕووداوەکان لە حەدەسەکان نەگوازنەوە یانی ئەمە کێشەی ئێمەیە لە هەرێمی کوردستانە خاڵێکی تریش مەسەلەی من کاک ئازاد باسی ئەوەی کرد کە ینی باسی ڕەش و سپی کرد معارەزە میدیای معارەزە جەنابیشی باسی ئەوەی کرد کە ئێستا ینی بە هەمان شێوە بە هەمان میتۆد قسەی کردەوە کە ڕەش و سپی ینی دابەش کردەوە بەسەر میدیا معارەزەکانە جارێکی تر وتی ینی هیچ معارەزە میدیایەک نییە کەوا ینی باسی ئەوەی کردبێ کە کارەبا لە هەرێمی کوردستان مەسەلە گڵۆپێک بکوژێتەوە یاخود بەلوعەیاو بگیرێتەوە من بە پێچەوانەوە چەندین. میدیا حیزبی دەسە بڵێین معارەزە هەیە باسی ئەوەیان کردووە چەندین جاریش یانی. باشە دەست خۆش هینەکە و گەیشت بیە بەم بەڕێزە دقەی. ئاکۆ محەمەد یەک پرسیار لە کاک ئازاد سەریع. ئەکەم ئەمشەو خۆم سەیری ڕاگەیاندنەکانی دەسەڵات و معارەزەم کرد ئەوانەی دەسەڵات دەیویت کە بە حساب ئەو سەربازانەی چوونەتە ناو بازاڕ و بڵاو بوونەتەوە ژیانی ئاسایی بۆ خەڵک گەڕاوەتەوە مانە ئەوانەی معارەزانن ئەیانوت خەڵک بە زۆربەی بەوانەوە دوکان و بازاری داخستوە و ڕەشبەژیری دروست بووە جا ئێستا من لەگەڵیان بینەر باوەڕ بە کامیان بکا. دەست خۆش باش ئیسا. بەڵێ من ئەمەوێ پیرۆزبایی ڕۆژنامەوانی کوردی ساڵیادی ڕۆژنامەوانی کوردی لە سەرجەم میدیاکاران بکەم مامۆستا ئازاد مامۆستای من بۆ شانازی پێواکەم بەڵام بۆ شەڕی میدیا ئەبیتەوە بە شەرعیەت پێدان بۆ ناو کورسیەکانی پارلەمان لە کاتێکا شەڕی شەڕی میدیاکاران شەرعیەت پێدەی ئەڵێ ئەمە لایەنی زۆرینەین بۆیە شەڕەکان بووەتەوە شەڕی میدیا لەلایەک حەقیقەت حەقیقەتی زۆر شەڕی بە کورتی میدیاکاران لای من پرسیارەکەو هەیە ئەگەر بکەی. بە فۆتۆ لامە کە میدیاکاری ناو دەسەڵات بەرد ئەگرێتە خۆپیشاندەر و تەقەش لە خۆپیشاندەر ئەکا بە فۆتۆ لامە بە بەڵگەوە کە لە فۆتۆی خۆما دەرکەوتووە. مامۆستا هاوژین باسی لەوە کرد کە ئۆپۆزسیۆن ناتوانێت زانیاری تەواو بەدەست بهێنێت، ئایا ئەمە ناگەڕێتەوە بۆ نەبوونی هۆشیاری هەم لەناو کۆمەڵگایە هەم لەناو هێزە ئەمنیەکانە کە ئاشنا نین بە بە میدیا ڕووبەڕووی میدیاکار ئەوەستنەوە باشە تەنانەت دەست خۆش. بە برینارکردنی چاوی منیشەوە نەوەستاون تا دەستگیرکردن و ئازاردانی تەواو. دەست خۆش لەو ڕیزەش پرسیار هەیە با ئەوان بیکەن دوای گەڕێمەوە لای ئێوە فەرموو فەرموو باشە ئیست. بەڵێ. با تەواوی کە. با ئەمان بەشداری بکەن و دوای یەمەوە بۆ لە فەرموو یەک پرسیار. هەر یەک پرسیار و کۆکراوە لە پرسیار. بەخێرهاتنی مامۆستا ئارامەکەم وەڵام ئێ بزانم میدیای ئۆپۆزیسیۆن بۆ ناتوانێت بە جدی هەوڵە ئیش کات لە ناو کۆمەڵگا ناتوانێت هەرچەندە بەشێکە لە خەمەکانی خەڵک بەڵام لە کاتە بارگرژەکانی هەرێمی کوردستان ناتوانێت هەواڵەکان خۆی بگوازێتەوە بۆ نمونە لە 29 یەک و 17 شوبات و کە ئێستاش گۆڕەپانی ئازادی وەک گۆڕەپانێکی مەشقکردن وایە. گەیشت دەست خۆش فەرموو. ڕۆژان خوێندکاری زانکۆم، ئێمە بێ بەلامانەوە ئاسایی بێ کە کەناڵەکانی ڕاگەیاندن دابەش بوون بەسەر ئۆپۆزیسیۆن و دەسەڵاتا، چونکە ئەمان هەریەکەیان ئەرکی خۆیانە لەناو حکومەتا، کەواتە کەناڵەکانی خۆشیان بە پێی وەرکاڵەستن کە خۆیان هەیانە و کاک ئازاد باسی لەوە کرد کە ئەبێت کەناڵی بێلایەن هەبێ، من پێم وایە کەناڵی بێلایەن ئەگەر هەبێ قبوڵ ناکرێ چونکە نمونەی زیندوومان هەیە، دوای ئەوە ئەو باس لەوە ئەکا کە هەبێت ئایا پێوەر چییە بۆ ئەوەی کە کەناڵێکی ڕاگەیاندنی بێلایەنمان هەبێت؟ دە باشە من زۆر داوای لێبوردن لە هەمووتان ئەکەم چونکە بەرنامەکە کۆتایی هات و کاتەکەی زۆر زۆر کەم بۆتەوە زۆر زۆر بە خێرایی مامۆستا ئەزانم بەڕێزتان هەمووتان پرسیارتان هەیە من ئیشەڵا حەڵقەی داهات حەڵقەی تری لەسەر ئەکەین فەرموو مامۆستا. ئەو کاکەی قسەی لەسەر با بڵێین میتۆدی دوو جەمسەری کرد. زۆر بە خێرایی ئەلفبای مامۆستا گیان. سیاسەت میتۆدی دوو جەمسەریە برا گەورەکەم. ئەمریکا لەگەڵ ڕوخانی میسرایە لەگەڵ ڕوخانی سعودا نیە. ئەوە دوای 20 ساڵی کرد یەکێتی. نەخێر لەگەڵ ڕوخانی سعودا ئەبێ لەگەڵ ڕوخانی لیبیا نابێ. میتۆدی سیاسەت دوو جەمسەری بیرکردنەوەی دوو جەمسەریش مەنهەجیەتی دوو جەمسەریش بیرکردنەوەی دوو جەمسەریش لە سیاسەتا واریدە ئیشکالێک نیە ئەوە. لەبەرئەوەی کاتی بەرنامەکەم زۆر کەم بۆتەوە. ئێمە ئەو میدیایە ئەو میدیایە کوێ ئازادە لە بەدەری سات جگە لە پەیام و کەیەنێن و سپێدی لێ نەبێ ئەو میدیایە کوێ ئازادە کە نوێنەرەکەی لە پەرلەمانی عێراق بڵێ ئێمە ناڵێین دەستوەردانی دەرەکی بڵێ مامۆستا پارتی گیان 140 پەیوەندی بە دەست ئێمەوە خۆش نییە. مامۆستا گیان با کاک ئارامیش وەڵا من 20 سانیە بەس سی سانیە باش هینەکەن پەیامەکە بگەیەنە. من بەڕاستی دوو ملاحەزەی کورتم هەیە لەسەر ئەو برادەرە وتی میدیای ئۆپۆزیسیۆن ناتوانێت هەموو سەرا بە تەواوەتی هەمووی نەکردووە ڕاستە لە بەرەوەی تەسەوەرێکی هەڵەیە گەر پێمان وابێ شەق ئەو شەقامەی کە لە سەرای ئازادی بوو بریتی بێ لە ئۆپۆزیسیۆن چونکە نە ئەوە هەموو ئۆپۆزیسیۆن نییە بەشێکی ئۆپۆزیسیۆنە ئۆپۆزیسیۆن چۆتە پاڵ شەقام نەک شەقامات بێتە پاڵ ئۆپۆزیسیۆن ئەمە یەکێکیان دووهەمیشیان لەسەر زۆر بە خێرایی کاک بەڵێ لەسەر لە لە میسر گەنجێک لە بەردەمی تەلەفیزۆنا بوو لە کاتی لە حەزاتی ئەخیرا وتی ئەم تەلەفیزۆنانە تەلەفیزۆنە حکومیەکان لەهجە و قسەکانیان گۆڕی بەڵام بەداخەوە بعد فوات الاوان لە دوای فوات کاک الاوان ئارام گیان زۆر زۆر سوپاسی بەڕێزتەکەم زۆر داوای لێبوردن ئەکەم ئەم بابەتە بابەتێکی زۆر حەیەوی و گەرم و گوڕە ئەکرێ چەند ئەڵقەیەکی لەسەر بکەین من سوپاسی ئامادەبوونتانەکەم مامۆستا ئازاد تۆفیق چاودێری سیاسی مامۆستا هاوژینی مەلا ئەمین مامۆستای زانکۆ مامۆستا ئارام سەعید میدیاکار هەروەها سوپاسی هەموو ئەو بەڕێزانەکەم کە لە ستۆدیۆ لەگەڵمانە ئامادەبوون بەڕێزان هەتا هەفتەی داهاتوو بەرنامەیەکی تر و تەوەرێکی تر پێتانەگەمەوە خواتان لەگەڵ.